سلامتان لبێ خۆشەویستان دێنە کۆتایی زمانی دارت پێم باشم لێرە دا کۆتایی پێبێهێنم چونکە لە ڕاستیدا من پێویستم بە ئایدیەکانی ڤایرۆسەکە هەیە بۆی بتوانم لە ئاستی فڵاتەریشان ئەو دوانە تێکەڵاو بکەم ئەمە باشترێکە وەک لەوەی کە من لێرەدا لە دارت پادا ئەو کارە بکەم بۆیە لێرەدا ئایوەستێنم و لە کۆرسەکانی داهاتووە دەستەکەم بە ئاستێکی باشتر و لەگەڵ فڵاتەرە تێکەڵ یەکەم و یانیش لەوانەیە من زمانی دارد بەکارنێنم لەگەڵ فڵاتەرە بۆی وای لە یەکەم کە ئاستی فڵاتەر یانی کۆرسێک دانم بۆ فێربوونی فڵاتەر و لەگەڵەوەشدا تێکەڵکردنی لەگەڵ زمانێک ترە لەگەڵ فرەیمۆرکێکی ترە باشە بۆیە من بەڵێن ئەوەتان پێ نایم کە من ئەم دوانە تێکەڵ کەمیان توانم بەم دوانە ئەپلیکیشنێکی گەورە دروستکەم و ڕەنگیش هەندێکات ئیشم پێی بێت چونکە تەعاان نەویش هەردووشان هەر لەنا گۆگڵەوە و پێویستیشە هەبن و تێبگەن تێبگەین لە هەمیان بۆیە من لێرەدا کۆتایی پێئێنم زۆ زۆشتی تریش ماوە کە باسیکەم بەڵامیتە لێرەداوانە بەسە هیوادارم لەکەم کوڕین ببورن تا وانەیەکیان تا کۆرسێکی نوێ بەخواتان نەسپێرم خواتان لەگەڵ.